جومجون و قەرەباڵقی شەوانی ناو بازاڕ هێڵەبجەیە، پێی دەڵێن سەواڵەکەی هێڵەبجە. تا درەنگانێکی شەو سەرجەم چین و توێژەکان سەردانیان بازاڕە میلەی شار دەکەن. زیاتر دەستگەڕ و لەفە فرۆشەکان لێرە کار دەکەن و بژێوی ژیانیان لەسەر فرۆشتنی لەفە و هەندێک لە خواردەمەنیەکانی دیکەیە. بە بەردەوامی چاودێریمانەکەن ڕێنمایەکان بە پێی توانای خۆمان هاوکاریمانەکەن، ئێمەش هاوکاری ئەوانەکەین، سوپاسیانەکەین و خۆتزانی هەموو سیمای شاری هەڵەبجە ئەم لەفانەش نەمێنێ کەس بڕۆ ناکەم بێتە ناو بازاری هەڵەبجە، کەسێکی وای دیانی بێتە ناو شاری هەڵەبجە و هەمووی یەت بۆ ئێرەیە. تر هاوکاریمان بکەن، ماوەی دەنگۆیەوە بوو لابردون و نازانم ئەم شتانە ئێمە سوپاسی حکوومەتەکەین کە هاوکاریمانەکە ئێرە لێرە هەمومان ئیشکەین. ئەم بازاڕە لە دوای مانگی ڕەمەزانیش قەرەباڵخە، بەڵام لەم شەوانەی کۆتایی مانگی ڕەمەزان خەڵک زیاتر سەردان دەکات، دەیان دەرچووی زانکۆ پەیمانگا لە ڕێی فرۆشتنی لەفەوە بژێوی ژیانیان دابین دەکەن. ئەوەش دەڵێن دڵخۆشن بەوەی لیژنەکانی تەندروستی زوو سەردانی بازاڕەکە بکەن، ئەوانیش ڕێنمایە تەندروستیەکان جێبەجێ دەکەن. وڵا لە هەموو ینی ئافرەتێ بیانی هەموو چین و توێژێتی هەنیادا درەنگی شەو هەیە، بازارێکی میلیە و دوای هەمومان بژێمان لەسەرمەیە و بەتر پێشمان خۆشە لە ینی ڕێنمایەکانی تەندروستی جێبەجێەکەین و کێشەمانیە لەگەڵیانە و پێشمان خۆشە زوو سەردانمان بکەن. ئەم چەند بازار و دوکانە هەیە ئەم لە فەفرۆشوشتانە، بەڵێ بەڕاستی شتێکی چاکە بۆ خەڵکەکەش، خەڵکی ێرە فەقیر و هەژارێکی زۆری تایە، ئەمەش هەمووی بۆ کاسبکاری لە هەموو لە زۆربەی شارەکانە ئەم جوار بازاڕانە هەیە. بەڵێ سیمایکی جوان پێوەستێ خەڵک لە ماڵەوە یەتە دەرەوە، تاقەت ئێمە تایبەتی بۆ پێداویستیانە زۆر شوێن هەیە، ماڵان هەیە شتیان نیە، خواردنیان حازر نییە دێن لێرە لە فۆشتە خۆن بە تایبەتی بۆ گەنجەکان. لەم بازاڕە میلەی هەڵەبجە زیاتر لە 70 کاسبکار و دەرچووی زانکۆ شەوان ئیش دەکەن، داواش دەکەن بەرپرسانی شارەکە و کاری زیاتریان بکات، هەرچەندە چەند جارێک بۆی ڕێخستنیەوە بازاڕەکە داخرا و دواتر بە جێبەجێکردنی ڕێنمایی نوێ کراوەتەوە. بەوتەی وڵاتیان ئێستا بازاڕەکە بووە یەکێک لەو شوێنانەی کە دیمەنێکی جوانی بە شارەکە بەخشیوە و لە شار و شارۆچکەکانەوە سەردانی دەکرێت و خەڵک پێداویستیەکانی لە بازاڕەکە بەدەست دەخات. سامان فتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.